وصلنا لأرض الوطن من جولة أوروبية. هفته پیشو مصطفى كاظمي سرۆک وەزیران عراق با سردان گشت أوروبا و لەگەڵ بەرپرسانی هەر یەک لە فرنسا و ألمانيا و بريطانيا کۆبوویەوە. سردانەکەی سەرۆک وەزیرانی عراق لە کاتێک دابوو ناوچەکە و جیهان بە قەیرانێکی قوڵی ئابووری و تەندروستی تێپەڕ دەبێت و عێراقیش کاریگەری ڕاستەوخۆی ئەم قەیرانەی کەوتووەتە سەر. وێڕایەوەی وڵاتانی ناوچەکە و جیهانیش ئەوەیان دووپات کردووەتەوە. ئەوان لەگەڵ بەهێزبوونی عێراقدان لە هەموو بوارەکاندا. بەڵام ئەوەی بەدی دەکرێت کازمی لە ئێستادا لەژێر کاریگەری کۆمەڵی قەیراندایە بەتایبەت لە هەردوو ڕووی دارایی و ئەمنیەوە. ئامانجی گەشتەکەی کازمی بەدەسێنانی پشتیوانی ئەو وڵاتەیە لە ڕووی ئەمنی و بەرەنگاربوونەوەی تیرۆر و هاندانی کۆمپانیاکانی ئەو وڵاتەیە بۆ ئەنجامدانی پرۆژەی خزمەتگوزاری و وەبەرهێنان لە عێراق. مستەفا کازمی لە یەکەم وێستگەی سەردانەکەیدا چووە فەرەنسا و لەگەڵ ئیمانوێل ماکرۆن سەرۆککۆماری ئەو وڵاتە کۆبووە. سەبارەت بە بتەوکردنی پەیوەندی دووقۆڵی هاوکاری هاوبەشەکانی نێوان بەغدا و پاریس لە بوارە جیاجیەکاندا گفتوگۆ کرا. پێشتریش ماکرۆن با سەردانێکی یەک ڕۆژە هاتبووە بەغدا و لەگەڵ بەرپرسانی باڵای عێراق کۆبووەوە. لە میانی سەردانەکەی کازمی بۆ فەرەنسا، بەغدا و پاریس سێ یاداشنامەیان لە بوارەکانی گواستنەوە، کشتوکاڵ و فێرکردن واژۆ کردو لەگەڵ وتووێژ لەبارەی کڕینی چەک و ناردنی چەند چاودێر بۆ کاتی بەڕێوەچوونی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق. لە دووەم وێستگەی سەردانەکەیدا سەرۆک وەزیرانی عێراق چووە ئەڵمانیا و لە بەرلین لەگەڵ ئانگێلا مێرکل ڕاوێژکاری ئەڵمانیا کۆبووە و سوپاسی پشتیوانیەکانی ئەڵمانیای کرد بۆ عێراق لە شەڕی دژ بە داعش و خواستی وڵاتەکەی بۆ پەیوەندێکی پتە و لەگەڵ ئەڵمانیا لە بواری ئەمنی و سەربازی. هەروەک کازمی ئێوارەی ڕۆژی بیستی تشرینی یەکەم گەیشتە لەندەن و لەگەڵ هەریەک لە سەرۆک وەزیرانی بەریتانیا بۆریس جۆنسۆن و جین شینز شاهزادە چارلس و وەزیری دەرەوەی ئەو وڵاتە دۆمینیک ڕاب کۆبووەوە. سەرۆک وەزیرانی عێراق لە میانی دیدار و کۆبوونەوەکانیدا لەگەڵ بەرپرسانی باڵای ئەو وڵاتە تاوتوێی هەماهەنگی نێوان بەغدا و لەندەن لە بەرەنگاربوونەوەی تیرۆر و بوارەکانی سیاسی و ئابووری کرد. مستەفا کازمی لە سەردانەکەیدا بۆ پاریس و بەرلین و لەندەن لەگەڵ کۆمپانیاکانی ئەو سێ وڵاتە کۆبووە و خواست و پشتیوانی وڵاتەکەی بۆ ڕەخساندنی دەرفەتی وەبەرهێنان بۆ کۆمپانیاکانی ئەو سێ وڵاتە لە عێراقدا نیشاندا. هاوکات چەند سەرچاوەیەکی هەواڵ باس لەوە دەکەن پرسی دامەزراندنی پەیوەندی عێراق لەگەڵ ئیسرائیل یەکێک بووە لە تەوەری کۆبوونەوەکانی کازمی لەگەڵ بەرپرسانی باڵای ئەو سێ وڵاتە ئەوروپیە. ئەمەش لەسەر داوای دۆنالد ترامپ سەرۆکی ئەمریکا. بە بڕوای چاودێران، کازمی دیسان دەکەوێتە بەردەم دووڕیانێکی سەخت ڕەتکردنەوەی ئاساییکردنەوەی پەیوەندیەکان لەگەڵ ئیسرائیل و ڕووبەڕووبوونەوەی سزای ئەمریکا یان ملکەچبوون و کاردانەوەی توندی گروپە چەکدارەکان و ناڕەزایی نێوخۆیی دەبێتەوە. بەتایبەت دوای فەتواکەی هەفتەی ڕابردووی مەرجەعی باڵای شیعە کە ئاساییکردنەوەی پەیوەندیەکانی عێراقی لەگەڵ ئیسرائیل ڕەت کردەوە و کڕین و فرۆشتن و بازرگانی لەگەڵ ئەو وڵاتەدا حەرام کرد. وكذلك تم التطرق إلى الورقة البيضاء الورقة الإصلاحية